گرمو گشتری سلاوکان تان پیشگش بینرانی خوشویستی تلویزیونی کاملا خوشحالین جاری کیتر به برنامه اسوی برابری دبین میوانی مالکان تان بینرانی برز دو هفته لموبر رژیم جمهوری اسلامی جماریگ لجنانی درویشی به جلوبرگی سوز و سپی هنای سر شقام تا دامزرانی خانقای جنانی کزنزان که تایبتا به جنانی لینگری طریقتی قادری و لقیق لا طریقتی کزنزان نمایش بداد. رژیمی کوماری اسلامی با دریجایی چلو چند سال حاکمیتی جگه لسرکود کشتار و اعدام و زندان و هیتر با تیک شکندنی مقاومت و وری شورشگرانه و ازادی خوازانه خلکی کردستان به همو شیویک متوصل بوا تا فکر و بروباچونی خلق بلاره دا بباتو و امکاره لزیاد کردنی مزگوت و تکیه و خانقه و برگای گروپو عشیر مذهبیکان کوتایی نکرد. جنان که پیشتر کمتر لریزی درویشان و فرق مذهبیکان دابون رژیمی کوماری اسلامی با هندانیان برو ام شوینانه هولی داوا و بداخوه جماریگ لجنان لبر نبونی ازادی های فردی و کوملایتی و محدودی لچون با سفر و سیر و سیاحت رویان کردوتا تکیه و خانقه و گروپ اسلامی کن. هر وها با هینانی خلق بوناو ام گروپانه با کردنوی شرکتی تعاونی و دانی پیداویستی کنی جیان با خلقی هجار و دستنگی کوملگای کردوستان جماری کی وکو درویش و لوانه جنانی درویش به دور خویانه و کو کردوتا و دیاره کردوستان هر وکو باقی شوینکانی تری ایران و با گشتی روشالاتی نوراز کوملگای گی سنتی و مذهبی و همو جور مذهب و بیرو باچون یکی مذهبی و دو کوتوی تیر دایا. بلام اوی که گرینگا بوتا چقلی چاوی او حکومتا ورای شورشگرانه جنان و پیاوان و بگشتی خلکی ازادی خوازا که دایم لبرانبر نخشو و پیلان مرتجعانی او رژیم راوستانو مقاومتیان کردوا. استاج بو توتیه کرنی زیادتری ام بابتا دچین لای میوانانی برنامه ام جارمان برزان کاغ محمدی خاکی چالاکی سیاسی و کوملایتی و برز هوری محیه ایرجی اندامی کمیته ناوندی کوملا. فرمون لگل من بین تا کوتایی برنامه کمان. هاوریان ام کاتتان باش زور بخیر بین بو برنامه اسوی برابری ام هفته من. سپاس. پرسیارکانم لا هاوری محمد و دست بیکم. مبستی رژیم لم کارت چی و دیوید چی بخلقی کردستان و باقی شوینکانی دیکه بلید؟ لپیش سلاوتا نرزکم زور سپاس بو ام چاو پیکوتنه. سلاویش مهی با هاوری برازم کارم حیه. من پیم وای امشته کی تازه نیه. هر ماوی پیش دوی دوای او تقریبا به حکومت جمهوری اسلامی بیت سرکار دستی کرد بام کارانه با کوکردن وای اوی توانه که یارمتی باد لشونه کی و کوکردستان ل ناوچه جورا و جورا کنی. اما شته کی روتین با جمهوری اسلامی بلام ایسا ابعاده کی تازه تری گرتوه. اگر ایوت ما شاکن هرو دما لگل هزه های جورا و جورا هرو کی بو یارمتی هن با حمایتی هن که پشتیوانی هن که بو مبارزه لدجی خلکی کردستان. با نوهای جورا و جورا چکدار یک کردن بو کاری جاسوسی استفاده دیه کردن بو کاری تیک درانه خلکی لیوره گرتن و بتایبت لسر مسئله مذهب. چه لرابطه لگل مسئله سنی و شیعه، چه لرابطه لگل مسئله دیندار و بیدینه و چه لرابطه لگل او طریقت و او شتانه که لناو اسلام های با اصلاح جایس درویش به صوفی به شیخ به همو اوانه به دست و گرتوه. امن پیموانی اشتهی که تازه یه بلام لم شرایطا با توجب وضعیتی خودی جمهوری اسلامی که هن همو ایرانه لگل کشه یکی زور گوره رو بروه و به تایبت لکردستانیش پاشنه عشیر یتی ازانه اگر قلاله برولیجی بروه لپیشه لشوینه که وکو کردستانه
زربەی زۆر جددیە خوە. هەرکێتی بە نوعێک پیلانێک شەڕی دیندار و بێدین، شەڕهایەکی لاوەکی سازکار لە ناو خەڵکی کووردە و سیاسەتەکانی خۆی باتە پێش. بەڵی هاوڕێمەحی ئێوە ڕاتان چی لەسەر و بابەتە؟ منیش پێشکی زۆر سلام هەیە بۆ ئێوە بۆ هاوکارانتان و زۆر سلام هەیە بۆ کاک حەمە زۆرپات بۆ ئەوەی توانیم لەم بەرنامەوە کاک حەمەش ببینم و لە خزمەتیابم. واقعیتەکەی هەرە شتانەوە کا هەمە شارە پێکرد. بەڵام کۆماری ئسلامی خەریکە تەجروبەی ڕژیمی پێشوو ئستادە لێەکە. ئێمە ئەگەر بگەڕینەوە بۆ پێش لە شۆڕشی گەلانی ئێرانی ساڵی 1950 لە زمانی پەهلەویشە ڕژیمی پەهلەوی تقریبان هەمان ڕەوشی بەکارە برد لە وڵاتەکانی دەوروبەرەوە لە پاکستان و هێند و بگرە دوورتریشەوە حتا لە چینەوە. خەڵکە هاتن بۆ وەلای شێخەکانی بۆ دووڕووە و بۆ لای شێخانەوە بە ذکر و هەموو ئیمکاناتی لۆجیستیکی ئیمکاناتی ویزا ئیمکاناتی ماڵی ئەخرا اختیاریان بۆ بێن و لەوێ بلەخەرە بێن بۆ لای و کەسانێکە بەناو باوەڕیان پێویا تەریقەتیان بوو. ئەو کاتێشەر ڕژیمی پەلەوی هەبوو جێرەوە کە حەمەش شاری پێکرد نیگەرانیەکی هەیە لە کۆمەلگای کوردستان. کۆمەلگای کوردستان ئەگەر دوای شۆڕشی 1950ش ڕەنگۆڕاڵەتێکی زۆر زۆر چەپ و پێشکەوتووی بەخۆبیێنی، بەڵام هەر ئەو کاتێش ئەم بەشە لە ئێران لەگەڵ بەشەکانی تری کوردەواری لە کوردستانی باشوور لە شوێنەکانی تررا پەیوەندی هەبوو و ئەو نگەرانی هەمیشە ڕژیمی پاشایەتی لی نگەران بوو بۆیە بەو شێوە ڕفتارێکرد. ئێستا کە بینە سەر ئەم سەردەمە جمهوری ئیسلامی شەر هەر تقریبان هەمان نگەرانی هەیە بگرە بە چەند قاد زیاتر نگەرانی هەیە و زۆر پرسیەوەی هەیە کە ئەگەر بیانی ڕۆژ ئاخێزێکی جەماوەری لەو کۆمەلگا ڕێبکەوێ ئەو بەشە لە کۆنتترۆلی خارجە بێ و ئەتوانێ ئەوە بدە بە ئەزمونێکی باش بۆ بەقی شوێنەکانی تری ئێرانیش. بۆیە هەل لە ئێستەوە زۆر پەرەدا بە خەلەفی گەری مەدانیان پێدا هەتا گەریش مخالفشیان بێ هەتا گەر ئەو گەرایشە ئەس مەسەبیانە یا ئاینیانە لە بەرامبەر شعنا عفنا عشەریە مەسان پێکەوە هین نەبن یەک نەگرن، بەڵام هەوڵە داد کە بۆ ئەوەی کۆمەلگا بە نوعێک بە شرایەتێکی نائەمن لیلیە دروستکا مەدانیان پێدات و فیلمیان لێ دروستەکات و بۆ شێوە کۆمەکەکە وە کۆماری ئیسلامی بەڕافی لەو هەدەفە شتێکی زیاترین نیە. تەبعەن ئێمە ئەوشمان لەبیر نەچێت کە گەرایشاتی نەکرد گەرایش بیر و باوەڕی ئاینی لە ناو خەڵکە هەیە، یعنی زمینەکانی هەیە و ئەوە توانێت تا ئەندازەیەکیش لەوەی استفادە بکە بۆ بدە پەرەفدا بەم نوعە لەم حرکەتانەوە ڕێخات. بەڵێ هاوڕێمەحی، ئێوە مێژووی ئەم گروپ و عشیرانەی کە ئەمڕۆکە یەکێک لە مافیای گەورەی ناوچەند چۆن پێناسە دەکەن؟ ئەمانە ئەبێ بژین بۆ ئەوە بتوانن بە فعالیتەکانیان یا بۆ ئەوە بتوانن پەرەفدەن بە تەرەقێتەکانیان یا بە هەڵسوکەوتیان پێویستیان بەوە فقط تێر نابن کە لەلایەن خەڵکەوە لەم لەولە لە تەکیەکان لە شوێنەکان پوڵیان بۆ کۆکەنەوە حتا بەوەیش تێر نابن کە دەوڵەتەکان یارمەتیانە بن، بەڵکو هەوڵەدەن بخوان یەک سیستمێکی مافیایی لە شێوە زۆرە زۆرەکان. ئەگەر بینە سەرباسی ئەوڕۆمان کە لەسەر ئەم تەرەقەتی کەسنەزانیە ئەبینین ئەمانە حتا لە ئەمریکا لە بانکهای مختلف سەرباگوزاری های مختلف یان هەیە خانوویان هەیە لەم لەولۆلە بەنەوەک ئەم پوڵانش کە دێ بۆیان ومەڕەتە بە شکل لە سەرمایە گوزاریەکەن بۆەوە بتوانن بە ڕەوتەکەیان پەرە بدەن و بۆ بتوانن زیندوی ڕابگرن. ئەگەر لەباری ماڵیەوە ئێستا لە هەموو شوێنێکی دنیا هەیە هێزێک پشتیوانیەکی ماڵی نەبێت بە تۆری واقعی شاید نتوانێت لە ئەو جۆرەوە باید و شاید هەڵس و کەوت بکات و بتوانێت هێرزە دەوری خۆی کۆ بکاتەوە. ئەو هەڵس و کەوتانە بۆ ئەوانیش بەڕاستی مەسەلەکە ئەوە نییە کە لە هەموو ڕێگەیەکی ساداکەن لە هەموو ڕێگەیەکی ساداکەن. ئەگەر سەردەمی خۆی لە ئێران هاوکاری ساواکیانە کرد، ئەمانە هاوکاری سەدامیان کردووە
انواع اقسامی ریگان هل بشاردو بو بتوانن به هزکان پربدن و او فعالیتانه ان زیاتر پرب سنت بله هاوری محمد زور راه هیا یام نظر هیا که پیان وایا پروژه سلفیگری لکردستان شکستی هینا و بویا جمهوری اسلامی ام تکی و خانه قوشت دروسه که ایاما ایوراتان چی لسرما؟ من راستی نتوانم بیشم پروسی یا پروژه سلفی گریل کردستان شکستی خواردو به شکست تعریف کن من پیم آیا سلفی گریل هموش وینه که از جمله کردستان جا چنه اک نفوزیان هیا چنه کمن چنه زورن اما امینه تو با تحقیقی که میدانی من واقعا اگدار نیم که چنه اکن بلام اوان هل ککان یا ناخنه تبا قولی معروف سبتی یک جریانه و جمهوری اسلامی اللي هموش تک استفاده اکا لسلفی کان استفاده اکا لاسلامی تون رو کان استفاده اکا لجریانات اکا با اصلاح مرتجعن اتوانن هاو کاریان کنوانا اویا اما فقط من راسکی پیم خوش تمایز اگدابنیم جیوازی اگدابنیم لبینی يعني هميان بيكشاو تماشا نكي مثلا ايما هر لكوملا اگر ناوي بنين با منزور دور نروم ولا حزب كان يترا بس صدان كادر لمالي شيخ كانو هاتون ناو كوملا بس صدان كاس لمالي ملا كانو هاتن لمالي درويش كانو هاتن لمالي صوفيا كانو هاتن من هركما تنوع تبليغات هي تبليغاتك السطحية وتبليغاتك اكستريما اكري عليه اوانا مسألة مذهب ومذهبي ليك جاب كيدوا مسألة شيخك أو كساني أحيانا هوا دار يعني ليك يعني جاب كيدوا أنا أجري ما أو جاوازية دابنين بقازان جي خلقي كردا شن أولا همو أو أنا دجي خلقي كردنين دجي شورشي كردستان نين يا كونا برستو مرتجع نين باورهای کی دینیان هه دوروبری ایما لحاسه ایما حمومان ایما کسانی بون لبنا مالی شیخ صوفی درویش اچون بو خانقه بلام انسان هایی که فوق العاده شریف بون اول لگل اصلا کانیان اوانی که خریکی بیزنسی زور گورن اوانی که لگل چندین دولت ها در سلوکاریان هیا اوانی که لجیر و لگل اطلاعاتی جمهوری اسلامین ایما اوانی لیک جیاب کینه و باشتر اتوانی تماشا ام مسئله بکن لعین حالا من پیم وای سلفی گری خطری که فوق العاده جدیه ام هر دوینه دیمان افغانستان چیان کرد لشوین های جورا و جورا چیه کن ایسا هل کردستان عراقه لعراقه داعش دیسانه و خری کسر حالا اتو وانا دلیل اک نیه ام خوش خیال بین بلین سلفی گری شکستی خواردوه آیا دلیلی چیه او شکسته چی روی داوه که او تناسبی قوه آوه بگردره به ضرری سلفیه کن امن علم زمینه با چپ و با لعیک و با سکولار لکردستان زور قویه هزه که گوره بلان نبه دشمنه کنیشی نه یعره کنیشی به تایبه دوانه که سلفین مرتجعن و آنه دسی کم بگرید بله هوری محیه ایوه اشتیک هایی که لو بابت ها بسی کن بله البته که همه بگشتی باسی که بلام چند هیز لناوچه هن براسی پولی که زور یعنی ترخان کردو با اون گروپ سلفیانه مثلا نکر فقط لناوچه روشالاتی ناو راسی همه لأوروپای شی بینه یعنی بشی که زور لمزگو تکانی ولاتانی اروپایی ترکیه و عربستانی سعودی خریکن هزینه که ایدن مزگو تهای زور گوره که تو نمونه و لروجالاتی و ناوراس کذور کما بینید لفلانه منطقه مثلا اروپایی مزگوت های زور گوره بیند سر رای اوشا مثلا امانه بو اوی بیانه زیاتر نمایش بدن دینه میانه کن لوی مثلا نویجه کنیانه کنو نمایش کنه بشکلی که تردن عربستانی سعودی ترکیه هزینه های زور کلان اکن بو ام هیزانه بو اگر هتاکو او هزهای وکو عربستانی سعودی و نازانم ترکیه و قطر وشتی آوا ببن نتوانین بلین شکستیان هنه آوا بلام اوان همیشه پشتیوانی آنه بن بلام او توازنی او هاوسنگی هزهش اتوانه تأثیری ببه اگر مثلا ایران لسردمه که کهوته کشه لگه عربستانی سعودی یا لگه ترکیه با ابتوانی هزی خوی
زیاتر بنوێنێ خۆ محدودیتی بۆ سەلەفیەکان بە وجود دێنێ بەڵام ئەگەر بزانێت کە خەریکە لەگەڵ ئەوانە ڕێیەکەوێ یا مەیدانێ باز بووە بۆ ئەوەی کە مەسەلەن بەفاوزاتێ بکەن دانیشتنیەکیان ببێ ئەخیرن دانیشتنیان بوو لە تەریخی سەرۆکۆماری عێراقەوە بینی عەربستان و ئێران خۆ مەیدانەدا بۆەوە کە شاید شەرتی عەربستانی سعودیەوە بێ کە ئێوە خەریکن محدودیت بۆ نیروهای سنی بۆ وجود دێرن و عەمەڵن ئێوێ ئەوە بڵێت کە ئەبێ ئەوە ڕێگە بدەن کە وانتوان فعالیتی خۆیان بکەن ئێم ئەگەر هەموو ئامانە لە یەک پیکۆ بلکێنین ئەبینین کە سەلەفیەکان هەرگاوایش کەسیان نەخواردووە بەڵام لە عینی حاڵا هەبوو جۆرەوە کاک هەمەش ئیشارەی پێکرد هێزی سکولار و هێزی چەپ بە تایبەت لە کوردستان زەمینی های 40 ساڵەی هەیە فعالیتی 40 ساڵەی هەیە و ئەوە ئەو خەتەرەیشە کە بەڕاستی ئەم هێزانە ئەیبینن بۆیە ئەوە بە ئاشکرا دێن و نمایشە دەن و هەتا ماوەیە لەوە پێشیش لەناو خیابانە چ خۆیانەدا لە جەوانان و مەسەلەن کاریالەتی پیانەکرد کلە نەیانەوێ فەزاکەی فەزای نا کوردستان فەزایەکی نائەم بکەن خەڵک نەوێرێ بێتە دەرەوە خەڵک نەوێرێ ئاعتراف بکە ژنان نەیان باسی حقوقی خۆیان بکەن باسی ئازادی سیاسەکان نەکرێت بنەوە فەزایەکی نائەم لە شارەکانی کوردستانە دروستەکەن و ئەوە جمهوری ئیسلامیش پێی خۆشە و حاضرە ئیمکاناتی بخاتە اختیاریان بۆ بتوان لەو کارە بکەنەوە هاوڕێی محەممەد مەذهەب و پێگەی ئیمڕۆ لە ناو خەڵکی کوردستانە چۆن دەبینن ئایا هەوڵەکانی ڕژیم لەم بوارەدا ڕەنگدانەوەی بووە یان چه ڕەنگدانەوەیەکی بووە من پێم وایە کوردستان کۆمەڵگایەکی مەذهبیە من خوێندنەوەم وایە بەڵام یەک جیاوازی هەیە ئەویش ئەوە تحمل و تۆلەرەنس و ئەوەی یەکجار زۆرە بەنسبەتی شوێنەکانی تر مەسەلەن لە زۆر ماڵە کوڕەکە یا کچەکە کۆمەڵە بووە یا بێدین بووە یا کۆمونیست بووە باوکەکە موسڵمان بووە هاتوچی مزگەوتی کرد هیچ کێشەیەک نەبوو ئەس جمله لە ماڵی ئێمە وا بوو یعنی بە سەدان و بە هەزاران ماڵ وا بووە ئەوانە هێزی چەپ هێزی سکولار غەیری مەذهەبی لایک هێزێکی گەورەیە هێزێکی کۆمەڵایەتیە ژمارەیەک ڕۆشنفکر نین ئەمە واقعیەتێکی کوردستانە بەڵام ئەمە زیاتر لە شارەکانە هەتا لە دێهاتە ئێمە جەمعیەتێکیشمان هەیە لە دێهاتە جەمعیەتێک هەیە لە دێهاتەوە مهاجرەتیان کردووە بەهۆی دێهات چۆڵ بووە هاتوونەتە حومەی شارەکان وەزعیەتەکە جۆرێکی ترە لەلایەکی ترەوە لەلایەکی ترەوە واقعیەتەوەیە 40 ساڵە جمهوری ئیسلامی لەسەر کارە و 40 ساڵە جەریاناتی ئیسلامی کارەکەن جەریاناتی ئیسلامیش ئاڵوگۆڕی زۆریان تیا بە وجود هاتووە مەسەلەن پێشتر ئەگەر بێژین مزگەوتێ هەر بەسەرفترە و زەکات و نازانم ئەم جۆرەشتانە بەڕێچوو یا بە پۆڵێکی ئەموو ئەو ئەلان زۆریان بیزنەسەکەن تجارەتەکەن دوکانهای جۆراجۆریان هەیە دەیانە بکرێ حزبە ئیسلامیەکانیش سەریان بە هەزار لاوە بنە بە هەزار دەوڵەتی دەوروبەرەوە بنە بیزنس ئەکەن کار ئەکەن ئەسەن ئەساسەن مەسلەی بە ئێسلا هێزە سیاسیەکان و ئیکۆنۆمی ئیقتصاد زۆر گرێدراوە بەیەکەوە ئەلان مەسەلەن ئێوە تماشای دەسەڵاتی ئیقتصادی ئەو حزبە ئیسلامیانەکە ئێستا جیا لەو پوڵە و پارەی کە لە نەوتۆ دێ یا لە ڕانتی ئەم وڵات و ئەو وڵاتەوە دێ یا لە عەرەبستانەوە یا لە تورکیەوە یا لە ئێرانەوە بۆ خۆشیان خەریکن کارهایەکەکەن و بۆ خۆشیان ئدێ خوێندەوار و بە ئێسلا بڕۆکرات و ئەو جۆرەشتانەیان لەگەڵە کە ئەوان بیزنەسەکەن کابرا دکتۆرە مهەندیسە وەکیلە لەگەڵیانە فاندرایزینەکەن پوڵ کۆکەنەوە بۆیان ئەوانە ئەوەیە من پێم وایە قوتبیتر بووەتەوە بەرەیەکی مەذهەبیەکان هەن لەبەینا قەراریان گرتووە و ئاوا ئێکستریم نین خەڵکای مەعمولین باوەڕیان ئێعتقادیان بە مەذهەب هەیە بەڵام جمهوری ئیسلامی ئاگاهانە و مرتجعین ئاگاهانە بە هەر ناو و نیشانێکەوە کار لەسەر ئەماکەن کە ئەو کێشە ئەسڵیانە لە کۆمەڵگا لابچێ مەسەلەن ئەگەر کاری نییە ماڵی نییە مەسکەنی نییە ئاوبرقی نییە مناڵەکەی ناتوانێت ژنی بۆ بێرێ ئەم کێشە ئەسڵیانەی کە خەڵکەیەتی سەر سفرەکە ناتوانێت نانیتیا بێت کوڕە جەوانەکەی ناتوانێت یەکچە جەوانەکەی کاری بۆ بدۆزێتەوە بیکاتە شەڕی مەذهبی و غەیری مەذهبی بیکاتە شەڕی شێخ و غەیری شێخ بیکاتە مەسەلەن شەڕی دەروێش و غەیری دەروێش ئێمە لەو مەوردە ئەبێ زۆر هوشیار بین
ئەمە پلانێکی زۆر چەپەڵی کۆماری ئیسلامی و مرتجعینی ناوچەکەیە. زۆر سپاس. هاوڕێ مەحیە، ئایا خەڵکی کوردستان زۆرتر بەرەو مەذهەب ڕۆیشتوون و یا پێچەوانەی ئەوەیە یا ئەسەن ماهیەتی ئەم گروپانەیان بۆ دەرکەوتووە؟ ئەگەر ماهیەتی یان هەڵگەڕاونەسە و لە مەذهەب، دلیلەکەی چییە؟ من پێم خۆشە پێش لەو جوابی و پرسیارەوە بدەمەوە نمونەیەکتان بۆ بێنمەوە لە وڵاتی سوێد، کە هەم لە وڵاتی سوێد ژیاوە، هەم هاتووە سەردانی وڵاتی کردووە. وڵاتی سوێد مەذهەب ئەبێ بە شتێکی بێ ئەندازە جزئی خەڵکی ئەو وڵات، یعنی هەر لەم چەند ساڵی خیرا تعدادی ئەندامانی کلیسا ئەوەندە لە کەمی کردووە کە بەشێکی زۆر لە کلیساکانیان بەست. قۆلێرە هیچ حزبێکی سیاسی لە ناو بەرنمەیە تەبلیغاتی مەسەبی ناکات، یعنی تەبلیغاتی دژی مەسەب ناکات. وەل هەڵسوڕاوی مەسەبیش دێرە بۆ شکڵە زۆر سێر عجایب نییە کە ئیمکاناتێکی ماڵی ئاواش بخەنە ئەختیاریان. بەڵام جامعە بە شکلێکی لێ هاتووە کە مەسەب بووە بە شتێکی کامەڵەن حاشیە لەو کۆمەلگا. وەختی مەبەسم ئەوەیە کە لە سەردەمێکیشا لە دەورانی خیام و دوای و فرسەتەی وە شارەکانی کوردستان بە دەستێری پێشبەرگەوە بوو، هێزە شۆڕەژێر و انقلابیەکانەوە بوو، ئەو سەردەمە ئێمە تقریبەن فەزایەکی بەو شێوە بینی. حتا دواتریش کە هێزی پێشمەرگە چووە دەرەوەی شارەکان، بەشێکی زۆر لە مەقرەکان ئێمە لە مزگەوتەکان نابن و هیچ کەسیش ئەعترازی ناکرد، بڵێ ئەو مزگەوتی ئێمەتاندا گیر کردووە بۆ هاتوونەتە ئێرە. بەیان مەسەم بێن بەر مزگەوتەکەمان پێبگرن بڵێنەوە شوێنی ئاینی ئێمە حەقتان نییە، ئەم کافران نەنازانم، ئەم بێدینانەیە، ئەم شتانە یا ئەم کچە سەڕووتانە لەوێ بن. هیچ وەختی ئاعترازێکی بۆ سوورەتە نەکراوە. ئەو دیدەی و ئەو سەردەمە ئێمە بوشمان بەنسە مەسەلەی ئاینەوە بە نەزەری من زۆر زۆر تێگەیشتوانە تر و زەمینی تر بوو. من لەبیرم دێ وەکە هەمەش حتمما چاکی لەبیرە پێشمەرگەمان بوو پێی وا بوو ڕزگاربوونی لە ڕێگەی کۆمەڵەوە ئیمکان پەزیرە. بەڵام هەڵە سال لەختی خۆیان نوێژەکەی شێکرد، هیچ کەتی پێ ناوە کاکە خەلیکی چی تۆ پێشمەرگی کۆمەڵی نابێ نوێژکی نوێژیانەکرد لاوەڵەوە. بەشێکی زۆر لە هێزی بەرگری خەلیکی نوێژیانەکرد بەڕاستی، و هێزی بەرگری کۆمەڵێش بوون، عەقیدەشیان بە کۆمەڵ، خۆ هێزی سیاسی تریش بوون، یانتوانیم سن لایەوان، بەڵام هاتنە لای کۆمەڵە چونکی پێیان وا بوو بیر و باوەڕەکان لە ڕێگەی کۆمەڵەوە دێتە جی، ئامانج و ئارزوەکانیان لەو ڕێگەوە دێتە دی. بۆیە من پێم وایە جامعی کوردستان بە تاریخەوە چای لێ بکەیت لە دوای حزوری ئیسلام یا هێرشی ئیسلام بۆ ئەو منتەقە کە خەڵک بوون بە مسلمان بۆ چەند هەزار ساڵەوە پێشەوە کۆمەلگایەکی مەسەبیە، بەڵام هەمیشە سەرخواری کردووە لە شرایەتێکی سەردەمی شا ئەبینین کە نەوعێک بە قەولی مەعروف خۆی لەگەڵ وڵاتانی غەربی یا ڕۆژاوایی تەتبیقەدا لەگەڵ ئەوانە هەڵەکە بە نەوعێک کەمتر تۆ ڕنگ و ڕواڵەتی مەسەبیت بە خەڵکەوە بینی، بەڵام بە هاتنە سەرکاری کۆماری ئیسلامی تمشاکی ئەوە زۆر شەدید دەبێتەوە لە تلویزیۆنە تەبلیغاتەکە، دروسی دەرسی هەموو ئەوانە. بۆیە زەمینەهای کۆمەڵایەتی هەیە، بەڵام ئەوەی وا ئەکرێ بگۆڕدرێت بە نەزەری من ئەوە لەو شرایەتانەیە کە دێتە پێشەوە. بۆیە نمونەی دەرەوەی وڵاتم هێناوە، ئەوروپام هێناوە بە تایبەت وڵاتی سوێد، و نمونەی ئەو دەورانیشم هێناوە کە ئێمە لە ناوچەکانە حضورمان بوو. من بۆ خۆم پێم وان نییە کە هێزی ئیسلامی هێزێکی قەویە، بەڵام مەوجودە، ناکرێت لە بەرچاوی بگرین. و بۆ خۆشم پێشم وان نییە کە بە دژایەتی بەرامبەر بە ئاین ئێمە ئەتوانین ئەو هێزە زعیفتر بکەین. بەعەکسەوە پێم وایە ئێمە ئەبێ بزانین چۆن هەڵس و کەوتیان لەگەڵا بکەین. ئەبێ جیاوازی بینی هێزی تۆندڕەوی ئاینی لەگەڵ هێزێکە خەڵکێکە بیر و باوەڕی ئاینی هەیە، هەر بەر مەبنای بەرنامەی خۆمان، بەرنامەی ماڵێ ئەوە شتەیەکی کامەڵەن تاکەکەسیە کە خەڵک بیر و باوەڕی ئاینی ببێت. دیکات ئەوە بە ڕسمیت بناسینی تر، ئەگەر ئەوەمان بە ڕسمیت ناسی خۆ ئەیزانی چۆن لەگەڵ هەڵس و کەوت بکەین. بەڵام ئەوەی وا دەست ئەبا بۆ چەک و لە ڕێگەی ئاینەوە خەریکە تونند و تیژی بەکارەبا خۆ بەبێ جوابی خۆی وەرگێتەوە کە لە کاتی خۆشاگرکوێتەوە. سوپای ڕزگاری ئێمە بۆیە بەو شێوە لەگەڵ هەڵس و کەوتمان لەگەڵا کرد، چونکی خەریک بوو لە ڕێگەی چەک و لە ڕێگەی ئیمکاناتێک و کە بۆ خۆی فراهەم کردبوو خەتەراتێکی بۆ خەمەلگا دروستەکەەوە بە دروست لە نەزەری من بە خودی پێکرا. ئەو جیاوازیانە ئەبێ ئێمە بتوانین تشخیص بدەین و بیناسی.
هاوڕێی مەحیەوە پێتاوانی ئەم گروپانە بۆ دوا ڕۆژی تەحوڵات لە ئێران زەنگە خەتەرێک بن؟ هەموو هێزێک ئێمە ئەگە لە سەریان حەسەبی هەتا ئەو گروهانش هەموو هێزێک کە دەسی بەچەکەوە هەیە ئیمکاناتێکی لە پشتە ئەبێ لە سەری حەساب بکەین و وەزانی چۆن لەگەڵی هەرسە کۆ بکەین. تەمعەن ئەگەر ئێمە مەیدانی بۆ خاڵی بکەین من پێم وایە ئەوانە توانن دەستی باڵاتەیەکەن لە بەعزە لە ناوچەکان، بەڵام مەدان خاڵی کرد بە معنایەوە نییە شەڕی چەکداریان بە دژی هەموو ئەوانە بکەین. ئەبێ بزانین کە ئەگەر شەڕیشمان کردوانە بێکە ئاعترازێکی کۆمەڵایەتی بۆ دفاعکردن لەوان دێتە پێشەوە. نمونەیەکی کوردستانی باشوورتان بۆ باسکەم لە کوردستانی باشوور هێزی ئیسلامی لەوێ خەریکە کاری پارلەمانی ەکات. هێزی ئیسلامی لەوێ خەریکە ئالتەرناتی و بۆ مەسلەی نەتەوایەتی ئێرائەدات بە جامانەوە دانیشت نەک بە مێزرەوە. ئەمە معنای چیە؟ معنایەوە خۆیان بە جوابگو خۆیان بە ساحێبی مەسائلی سیاسی ئەو کۆمەلگا ئازانن بۆ یەکی شەبن بەهێز ئەینا خۆ لە تاتی روخانی سەدامان ئەوانە پەنجەی دەست حەسێ بکران، بەڵام ئیسە بوون هەر بوون بەهێزێکی وها گەورە پارتی و یەکێتی پێیان خۆشە هەوپەیمانیان لەگەڵیاتێک بێنن. من پێم وایە هێزی چەپ لە کوردستانی باشوور ئەو ئیشتبای کرد بۆ یەتوانی ئەوانە مەیدان پێیا بکە لە مەسائلی کۆمەلگا دەخاڵەتی نەکردیوە بۆ ئەرکی خەڵکی ترە مەیدانی دا بەوە کە جەرایاناتی ئیسلامیش بتوانن لەو ڕێگەوە قەوی بن و ببن بەهێز و ببن بەهێزێکی کۆمەڵایەتی لە پارلمانە نیرویان بێ نازانم لە ئینتخاباتا بەشدار بن. بۆیە خەتەرەکەی فەقە لەوێ کە ئێمە بزانین چۆن لەگەڵیان هەڵس و کەوت بکەین ئەوە مهمە. هاوڕێ محەممەد، بۆچی ڕژیم و دارودەستەکانی دارودەستە مەزهەبیەکانی زۆرتر لە ژنان و خەڵکی فەقیر و هەژاری کۆمەڵگا بۆ نمایشی خۆیان کەڵ گۆرەگرن؟ من پێم وایە ئەوان حەولە دەن لە هەموو چین و قشر و توێژێک کەگوەر بگرن، بەڵام ڕادەی خوێندەواری، ڕادەی زانست، ڕادەی ئاگاهی، ڕادەی ئەوانە لە کۆمەلگایە کۆتا کۆمەلگایە کۆ لە بنەماڵەیە کۆتا بنەماڵەیە کۆ لە شوێنە کۆتا شوێنێک جیاوازی هەیە. تەنها ئەوە نییە هەر لە ناو خەڵکی هەژار و فەقیرا بن، ئەوەی من پێشتریش ئەرزم کردن زۆر کەسیان هەیە مەسەلەن مفتیزادەیەکانی پێشوو یا ئەلعانیش زۆر کەسی خوێندەواریان تیایە، کەسانێکن تەنانە دوساری دانشگاه. ئەوە چەند دەرسەدی لە خەڵکی فەقیرەوەوانە؟ بەڵام عموومەن ئەو هێزانەی کە لەسەر ئاگاهی کارناکەن، لەسەر هوشیاری خەڵک کارناکەن، هەرێکیانە لەسەر غەریزە کارکەن، لەسەر ئەوە کە زووتر بێ بەدەستیانەوە و کەڵکیان لێوەر بگرن وەکو ئەبزارێت پاشایانکەن ئەچن بۆ ئەو شوێنانەی ئەیسە ئەگەردەیەکی زۆر دواکەوتوو بێ لە شوێنێکی زۆر دواکەوتوو مەسەلەن جادەی نەبێ، مەدرسەی نەبێ، خوێندەواری نەبێ، ئەچنە ئەو جۆرە جێگانە. ئەینا ئیلزامی نییە حتما لە ناو کشتی فەقیرەکە ڕەنگە بە پێی دەرسەد لە شوێنێک زیاتر بێ. ئەمن پێشم وایە نییە لە ناو ژنانە زیاترن بە هیچ جۆرێک. ژنان لە کوردستانە و ژنان لە ئێرانە لەو 40 ساڵە نیشانیان داوە لە واقع دوشمنی ئەسلی و هەر دوشمنی ئەسلی کۆماری ئیسلامی و حتا خودی وەزیری کشوری جمهوری ئیسلامی هەرم هەفتە ئەو قسەی کردووە، دەڵێ پاشنەی ئاشیلی ئێمە نقطە زەحفی ئێمە مەسلەی ژنانە. ژنانێکە لە کوردستانە هاتن چەکیان هەڵگرت، بوونە پێشمەرگە لە هەموو شوێنەکانی خەباتا بوون، زۆر زۆر دەوریان بووە چ لە باری ڕۆناکبیریەوە، چ لە باری هونەرەوە، لە باری خوێندنەوە، لە هەموو عرسەکانی ژیانە. ئێستا ئەوانیش بلەخەرە بڕێک ژنیان لەگەڵە، منتها بە مەبەست گەوراکرێتەوە. ئێمە ئەبێ هوشیاری ئەوە بین کە چینێک تاوانبار نەکرێت بڵێن مەسەنە هەژاریان لەگەڵە یا بڵێن ژنانیان لەگەڵە، واقعیتەوەیە کە ئەو بۆیان بکرێت لە هەموو شوێنێکا پەڕوپۆقن، بەڵام لە بەعزەجەیەکە مووەفقترن، لە بەعجەجەیەکە نامووەفقترن. بەڵام لە مەجموعها من پێم وایە هێزێکی گەورە نین، تەبلیغاتێکی گەورەیان هەیە، زۆر گەورە نیشان ئەدرێن، ئیمکاناتێکی زۆریان هەیە، ئازادن. مەسەلەن ئەگەر دایک بنێ حزب سیاسیەکانی کوردستان مەسە بڵێن کۆمەڵە، ئایا کۆمەڵە ئیمکانی بوو لە سنە تەزاهوراتێ بکا کە بزانین کۆمەڵە چەنێ ژن ئێرێ و ئەوان چەنێ ژنێرن سەر خیابان؟
امکانی بوو کە کارێکی ئازاد بکرێ ئەوەیە وەختێ ئەمان نایەڵن هیچ لایەکی تر کارکا و بەمەبەست ئەو کاراکەن پوڵ و پارەیەکی زۆریان هەیە وەکو نمایشێکە ئەیەن هەرێکی ئەنە هەرچی زیاتر دەنگ باتەوە هاوڕێ ماحیە نەزەری ئێوە لەسەرم پرسیارە چییە؟ منیش تقریبان هەرە شتانێک کە حمە تایی دەکەم فقط شارە بە مەوزوعێ بکەم بۆیە مەسلەی ژنان زیاتر نشانەدا لە تەبلیغاتەکەیە ئەو ئێوێ ئەو بەحسەی وا چەپەکان و هێزە سکولارەکان ئەیکەن ئەڵێن کە هێزی ئاینی دژ بە ژنە ئێوە نیشانی زابڵێ ناوانیەوە نیژنێکی دۆژمان لەگەڵایە هێنی بەنەوە ئێوێ ئەو فشارەوە لەسەر خۆیانە بەو شکڵەکەنی بکاتەوە بۆیە مەسەلەن خۆی توانی دەروێشی قش درێژ بێرێت و زەرگیش بدەن لە خۆیان و خەڵکی زیاتر بترسێنن بەڵام ژنان ئێرێت بۆ ئێوێ نشان داکە نەخێ ئەو جۆرەوای ئەڵەن کۆمەڵگای کوردستان ژنەکانیان ئازادن و چەپن و نازانم دەسییان بردە بۆ چەکوان یەوە نیە دەسییان بردووە بۆ دەفەوە دەفلێتەنەوە دەروێشنەوە خەڵیفەن یاشتی لەو بابەتەوە بۆیە مەسلەکە ئەوەیە کە نیشانی بدایم ئەوەیشمان حتا لە هەڵەبجە بینی ساڵۆنێکی یان تعدادێکی ژینیان کۆ کردەوە لەوێ نیشانیاندا کە هەمویان ڕووسەریە دەن بەسەریانە هەمویان سەرپۆشە دەن بەسەریانە و ئەوە تەبلیغاتە زیاتر لە فشارێکە کە بەسەر خۆیانەوەی بینن نەک لە واقعیەتی ئەینی کۆمەڵگاکە بێت من پێم وایە مەسەلەکە وە ئینە هەرو جۆرەوە کە هەمیش ئیشاری پێکرد بەڕاستی ژنان هەر ئەو فشارەوە ئەسە لەسەر ژنان هەیە کشتو بڕ نازانم ئەوە وا هەیە معناەوە کە حرکەتێک هەیە ئەخۆ ناکرێ یعنی ژنان سکلێکن ها لە ژێر چی پێڵێن کە هاکا زانیت گڕی هەڵسان هاکا زانی بوو بە خەتەرێک بۆ ناو کۆمەڵگا هەر لە ئێستەوە تند و تیژیەکە لە بنەماڵەوە خەریکە دەستپێیەکە سەرکوبەکە لە بنەماڵەوە دەستپێیەکە هەتا دێتە ناو کۆمەڵگا ترسیوان هەیە ئەم هێجی نیوەی کۆمەڵ لە پڕێکات کوێتە گەشە و ببێ بخەتەرێکی زۆر گەورە بێ بۆیان من ڕەخنەیەکی شم هەیە لە بڕێک لە هێزەکانی تری ناو کۆمەڵگا ئێمە بینیمان مەسەلەن یەک دوو حرکەتی ئەخیرمان بینی لە بەتایبەت لە شاری سنە باوکی کچەکەی خۆی سووتێن ئێمە ناتوانین شتێکی ئاوا نابینین کە ئاعترازێکی گەورە خەڵک دەن بەر و پیری ئاعترازی پێ بکەن بچنە بە دریای ماڵەکە شەرمەزاری بکەن ئێمە مەوردی وامان لە شتی ترا بینیەوە مەسەن کەسیان ئەعدام نەکردووە جەژنیان بۆ گرتووە کۆ بوونەوەتەوە مەسەلەن کابرا تەرەفی قافڵەکەی بەخشیوە بەنەوەێک یەک دانە ئاعترازێکی کۆمەڵایەتیان لێ دروستکرد لەو حرەکەتە بەڵام کچێک لە بەدەست باوکی ئەسووتیان درێتم شایەکی حرەکەتێکی ئاوا کۆمەڵایەتی بۆ دروست نابێ ئەوە بڕافی جێگەی تاکسفەکە ئەبێ ئینسان زۆر بیری لێ بکاتەوە سرەگە دۆزێتەوە بۆ ئەوەی هێزەکانی تری ناو کۆمەڵگا بزتنەوەی کرێکاری بزتنەوەی معلمان دانشجووان گەنجان ئەمانە هەمویان بتوانن ببن بە هێزێکی پشتیوان بوو لە ژنانی ناو کۆمەڵگا کە ئابە شێوە تونددی تیژیان بەرامبەر نەکرێت بەڵێ هاوڕێ مەحیەوە پێچاوان نییە ئەم ژنانە خۆیان قوربانی ئەو سنەت و تەفەکورە دوا کەوتوونە با ئەمانە ئەوەی وا ئێمە بینیمان لە تۆڕە کۆمەڵایەتیادایە نابوو بڵا بخۆ ئەمانە قوربانیەوە وایە ئەمانە بەڵام من پێم وایە ئەکری خەڵکی تریش قوربانی بن لازمی حتمما نەژنەکان بن هەرو جۆرەکە باسم کردم پێم وایە من نمایشێک بوو بۆ ئەوە نشان بدەن کە هێزی ئیسلامی ژنیشی لەگەڵە و ژنەکانیش لە هەموو کە زیاتر لە خەرە تندڕەوترن و بووە بۆ شێوە هاتن نمایشیان پێدانە ینا ئەنا تەبعە ئەبنە قوربانی من بەداخەوە پێشاتووە مەسەلەن هەر لە مەوەدی خەتەنەی ژنانەوە خەتەنەی ژنان بەدەستی ژنانەکرێت زۆر بەداخەوە کەشتی ئاوا ڕوەدات لە زۆر بابەتەوە بەشێک لە ژنەکان خەریکم فشارێن بۆ کچەکانیان بۆ بەریان پێ بگرن ئەمانە هەیە من نەریتانە لەناو کۆمەلگایە ما هەیە تەبعە بێ هەوڵ درێت فەزای ناو کۆمەلگا بگۆدرێەوە ئەمانە کەم ڕنگ بێتەوە بەڵام بە عام من پێم وانە ئەوە وەشتێکی عمومیە کە ژنان بۆ خۆیان خەریکن هەوڵە دەن کە ببنە قوربانی بەڵکو بە عەکس هەر لە حاڵی مبارزان بۆ یەک شاوە تندی تیژیان بەرامبرێکێت هاوڕێ محەممەد بەڕای ئێوە خەڵکی ئازادی خوازی کوردستان و بەتایبەت شاری سنە دەبێت لە بەرامبەر ئەم مرتجعانەدا چۆن ڕاوەستن و پلانەکانیان پوچەڵ بکەنەوە من پێم وایە کاک مەحیە بە شتێکی زۆر دروست لە پێش و ئاشنای ئیشارەی کردووانە
ئازادی مەسەب هەیە، یعنی ئێمە ناتوانین ئەوە لە خەڵک بزێنینەوە. هەر بیر و باوەڕێکی هەیە، بە هەر خوایەک باوەڕی هەیە، هەر شتێکی. بەڵام ئەگەر لە دژی خەڵکەکە نەبێ، ئەگەر ئەبرێکی خصوصی بێ، ئەگەر هەرێکی نەبێ مانۆر بە، ئەگەر هەرێکی نەبێت بێتە خیابان و خیابان لە خەڵکەکانی وا بیر ناکەنەوە بگرێت وانە. ئەمە یەک. دوو هەمیش من پێم خۆشە بەڕاستی پێشەوە بەرنامەکە تەوابێ جیاوازیەک دابنێم، خەتێکێشم هەموو شێخەکان وانین. کوردستان لە زۆر دێ کام هیچ ئەزانێ، مەسەدەن لە سەرقز ئێمە چەندین شەهیدی زۆر گەورەمان هەیە لە خانەوادەی شەهیدەکان بووە. شەهید نزام مەسەدەن لە مەولاناوە، سازمانی مەسە ئیتحادیە کۆمونیستان ڕاهبەرەکەیان لە شێخەکان بووە. لە هەموو شوێنێک ئەمە هەیە، ئێمە ئەمە جیا بکەینەوە، ئەوانە لە هێزی ئاینی ئەن ئەفراد ببوورن، کەسی ئاینی. ئێمە مەسەدەن شیعە زەدینمان بووە، بەڕاستی شیعە زەدینمان بووە. ئێمە ئەنواعی مەلامان لەگەڵ ناو کۆمەڵە و لە ناو هێزە چەپەکانە بووە، ئەنواعی شێخ و شێخزادە و نیوە شێخمان بووە. وانە ئێمە ئەوە جیا بکەینەوە لەگەڵ ئیدەیەکی زۆر چکۆلە و زۆر محدود بە ئیمکاناتێکی زۆرەوە و بە پیلانێکی گەورەوە کە کۆماری ئیسلامی و مرتجعینی تری منطقە هەرێکیانە زەقی کەنەوە و کێشەیەک سازکەن. ئەمە لە یەک جیا بکەینەوە. ئەمن پێم وایە هێزی خەڵکەکە و هێزی چەپەکە ئەبێ ئەوە بە ڕسمیەت بناسێت لە فەزایەکی ئازادە دیالۆگ بکەن لەگەڵیان، نەبێتە شەڕ و کێشە. ئەگەر ئێمە بە زانست پەرە بدەین بە تئاتر، بە هونەر، بە نمایش، کاگمەحیە ئیشارەیەکی دروستیشی بە جامعی سوئد کرد. گوڵی خانم، ستالین بۆ 30-40 ساڵ کلیساکانی بەست، دەرگای کلیساکانی بەست. وەختی دەرگاکان کراوە، ئێستا مەذهەبیترین وڵاتی دنیایە لەم ئوروپا، لەم دنیای متەمەدن. چۆن مەذهەب کەوتە حاشیەوە؟ بە شارنشینی، بە تەوسعەی عیلم، بە پێشرەفت، بە دانیشگا، بە خوێندەواری، بە ئەوە مەلا ماڵیات بە کلیسا، ماڵیات بە کەشیش، ماڵیات بە سیستمێک دروستکەن جیایی دین لە دەوڵەت، دین لە ئاموزش و پەروەرش. ئەگەر ئێمە ئەوانە بەدەستەوە بگرین و ئێمە بتوانین دیالۆگیان لەگەڵکەین و ئالتەرناتیڤێکی چاتریان لەگەڵ پێنشان بین، ئێمە دەستمان زۆر پڕە. مەسەلەن هەر بەو خانمانەی کە لەگەڵ ئەوانن زۆر بەڕێز و ئیحترامەوە پیان بڵێین، نەڵێن قوربانین، ئەمە یەک. پیان بڵێین ئەرێ باب بە جمهوری ئیسلامی لە 40 ساڵا چی بە ژنان داوە، چی کردووە، داعش چی بۆ ژنان کرد، تالبان چی بۆ ژنانەکە، و ئەمانە چیان پێیە لەوە زیاتر بۆ ئێوە. بەڵام هێزێک هەیە، هێزێکی ئازادی خواسە، بەرابەری، باوەڕی بە بەرابەری ژن و پیاو هەیە. ئێمە دەبێ جیکەلانمان زیاتر بێت و نەبێتە شەڕی دوو ئیکستریم. لایەک بە هیچ جۆرە ئازادی مەذهبی قبول ناکە، و لایەکیش هەرێکێتی هەر کەسێکە باوەڕی بە دین و مەذهب نییە سەری ببڕێت. ئێمە نابێت بێڵین ئەم دوو لایە، جا لایەک مرتجعە، لایەک وانییە. من کارم بەوە نییە، وەزیفەی ئێمە ئەوەیە مەتین ژیر بە سەبرەوە. ئێمە لایەنگری لە عیلم، لە زانست، لە پێکەوە ژیان، لە ئاشتی کۆمەڵایەتی بکەین و بتوانین لەگەڵیان قسە بکەین. بێژین ژنە یا پیاوە، مناڵە یا گەورە یا پیرە یا گەنجە، پیان بڵێن کاک گیان، دادە گیان، دایە گیان، خوشکە گیان، ئەوانە چیان بۆ ئێوە هەیە؟ ژیانتیان چی دەیەکەن؟ ئەوە نیە دنیایان کردوونەتە جەهانن؟ هینەی چ بە هەشتێکت هەرەکتە لە دوا ڕۆژا بۆ دروست کات؟ ئێمە دەستمان پڕە، بەڵام دەبێ بە مەتانەتەوە قسە بکەین، بە عەقڵەوە قسەکەین. کۆمەڵە ئەزموونێکی زۆر چاکی هەیە لە کوردستان. ئێمە ئەبێ لەو ئەزموونە ئیسفادە بکەین و نێڵین ئەو تەجروبە کە بوومان، کامەحیە بە دروستی ئیشارەی پێکرد. گوڵی خانم، من ئیجازە بدە ئەوەش بڵێم، من سخنرانی کۆمەڵە مەکرد زۆر یەک لە دێهاتە، لە مزگەوتەکانە، لەگەڵ مەلاکان دانیشتنی قسەمانە کرد، لەگەڵ مەلاکانە چوین بۆ ماڵان. ئێمە شەڕی مەلا و شەڕی ئەوەمان ناکرد و نەیشمانە شاردەوەوانە، ئێستاش لەو خەڵکەی ناشارینەوە. بەڵام هەرکمانە بڵێین پیلانێک هەیە کۆماری ئیسلامی کە نەقشەکانی ناچێتە پێشێ، هەرکێتی لە قۆڵهایەکی ترەوە دەست بێنێ. ئەمە زەق کاتۆ کێشە ئەسڵیەکە هینکە کێشەی خەڵکی سەخوانیە. ئەمە کێشەی ئەوە نییە من زرگێ لە خۆم بم و شمشێرێک لە خۆم بم. ئەمن کارم نییە، ژیانم نییە، ماڵم نییە،
نەخۆشی دوکتترم نییە دەرمانم نییە ئەم هێزە هیچ شتێکی بۆ ئەمڕۆی من پێ نییە و هیچ شتێکی بۆ دوا ڕۆژی منیش پێ نییە ئەمنیش پێم وایە کە بەتەوری واقعی هەر ئەو کارە کۆمەڵایەتیە کە ئێمە ئەبێ بیکەین ئێمە بە هەر میزان دانش بەشێکی زۆر لەوەی کە ئەم هێزانە ئەتوانن لە کۆمەلگا بەلای خۆیانە نیرو ڕادکێشن نەزانینە تێنەگەیشتنە باوەڕکردن بۆیە هەرلعانە بەشێکی زۆر لە وڵاتانەی وا زۆر مەسەبین حتا بە ئەوانەی مەسیحیەکانیشانەوە کە کاتۆلیکن ڤاکسینی کۆرۆنا نادەن لە خۆیان بەدەلیلەوە تەأسیراتی مەسەبی پێیان وایە کە ئەوە ئاینەکەیانەکەی بڕێتەوە وان چیان لێدێ ئەمێنن یا ئەمرن منزورمەیە ئەوە بە هەر میزان دانشی بەشەری ئاگاهی بەشەری چووە سەرەوە خەڵک توانی دەسڕەسی ببێ بە دانش بەو میزانە لەگەڵ ئەو شتانە فاصلگرێ من لە عینی حاڵاکە باسم کردوێتم کە لەیرە کلیسا تعدادی ئەعزای کەمە بێتەوە بەڵام زانی مزگەوت زۆر دروستەکرێت خەوتان پێدەم نەسڵ دوو نەسڵی داهاتووی ئاو خەڵکە مەسەبیوە لە وڵاتانی لای ئێمەوە هاتوون ئیسە کوردن عەرەبن نازان سوورین تورکن هەچێک هاتوون بۆیە دوو نەسڵی بەعدی وەکو دایک و باوکیان ڕفتار ناکەن چونەتە مەدرسە کۆمەلگان دیوە دانشیان دیوە دەسڵەسیان بەسەناوەری هەیە هەموو ئەوانیان هەیە ئەم بنیامانە لەگەڵ ئەژدادیان لەگە دایک و باوکیان فرقییانە بێ بۆ بنەوە ئەیکی ترچاوەکەن لە مەسایل هەل لە ئێستەوە ئرتباتی ڕفیقایەتی لەگەڵ خەڵکی ئەم وڵاتایە گرن هەل لە ئێستەوە چاویان کراوەیە بە زۆر شتی تر باوەڕ بۆ ناکەن کە بچنە دەرەوە ئای جونەکە دێیان خوا نازانم ئای نازانم قەزا و قەدەر ئەوان لەکایە وایان لێ ناکە ئەوانە وردە وردە لەبین نەچێت ئەوە بەچی لەبین چوە حتما هەموو بە شەڕ لەبین نەچووە من دەڵێم کە شەڕی داعش کرا کۆمەلگای نێودەوڵەتی بەرعەلەی داعش هەسە بۆ بەدەلیلی ئەوە زەمینەی مبارزە بەرعەلەی داعش ئامادە کراوە زانیمان چوانن بەڵام لە هەموو ئەو دەستکەوتانەی وا خەڵک بەدەستی هێناوە بۆ مەسە بکە بە ئەمریکی تاکە کەسی بەشەڕ نەکراوە بەڵکو بە مبارزەیەکی تری کۆمەڵایەتی کراوە بە دانش کراوە بە فێربوون بە دەرس بە خوێندن بە هەموومانە کراوە بە هەر میزان خەڵک بیرروباوەڕی کراوەتر بێت چاوی بکرێتەوە دەرکای لێ نەبەسرێت بەو میزانە ئەو هێزانە کەمترە بن و من پێم وایە ئەتوانی لەو ئابە و شێوە سەرکەوتن بەدەستێنین ئەو قسانەوە کە حەمایی کات بەڕاستی ئێمە تەجروبەمان کردووە یعنی بارها پێشاتوە لە مزگەوتەکان لە زۆر شوێن لە شتیاوە حتا ئەوڵین هێج پێشمەرگێژن ئەو بەرنامە بەرنامەی ئاسوی بەرابەری و لەسەر ژانە ئەوڵین هێزی پێشمەرگەی ژن چەکدار کرا لەگەڵمانە بوون بەڕاستی فەزای ناو کۆمەلگا و فەزانە بوو کە دوای دیان و هەزاران پێشمەرگێژن بە ئێمە پێوەستە بن لە ئەوڵەوە بەڕاستی گاردێک هەبوو لە ناو کۆمەلگا بەرامبەر بێمە بەڵام تەقەن کۆمەڵە ملیدانەوان بۆ ئەوە ملیدانەوان و پێوا بشتێکی دروستەکاوە بردیە پێشەوە سەرکەوتووی بوتیاوە خەڵکیش قبولیان کرد متوەجه بن کە بابە ئەو ژنە ئەو کچە ئەتوانێ وەکو پیاوشان بەشانی پیاوەکان کار و فعالیت و هەموو شتێکی سیاسی و نزانی بکات و خزمەتکە بە کۆمەلگاکەی قبولیان کرد ئەمجارە کابرا منداڵەکەی خۆشی هێنا بۆ پێشمەرگایەت یەگەیش بەهاتایە ناهات بدوایە چەندە هات بدوای کوڕەکە و نیش هات بدوای کچەکە یا ناهات بدوای شکامیانە وە وردە وردە ئەوە جێ کەوتووە ئەمە کارێکی ڕۆژانەیە کارێکی خەڵخستاعەنیە کە ئێمە بڵێن ئەم ڕۆ بکەین بەیانی تاوە بێ بەیانی ڕۆژیش ئەگەر شۆڕش بکرێت و کۆمەلگا بکرێتە دەست هێزی چەپ و سکولار و پێشکەوتوو ئەو مەسلە تاوە نادێ شتێککە هەمیشە لە گۆڕ ڕایابێ مرتب کاری بۆ بکرێ مرتب ڕێگەهایەکی دروستی بۆ بدۆزرێتەوە ئەو نمونەوە باسی کرد لە ئیستالین بەشێکی زۆر لە کلیساکانی وێران کرد بەڵام متوەجه بووین بە وێرانکردنی کلیساکان مەسهەب بە تایبەت ئۆرتۆدۆکس کە زۆر قەویترە لە مەسەلەن ئەوانەی تر کەم نەبوونەوە بە نظری من زۆریش ئێستا زۆر پەرەی سندووە و زۆریش ئیدامەی کردووە و زیاتریش لە جاران کلیسا دروست بووە بۆیە ئەوە ڕێگەی نییە ئەوە تەجروبەی تاریخی ئەومان پێڵێەوەت ئەوە ڕێگەی نییە بەڵام هەمان تەجروبەی تاریخی تریش پێمان ئەڵێ کە ئێمە چۆن کۆمەڵی کردو چ دەستکەوتایەکی بەدەستێنات و تەجروبانە بێ لە بەرچاو بگرین بەڵێ هاوڕێیان زۆر سپاس بۆ ئامادەبوونتان من پرسیارێکم نەماوە ئەگەر خۆتان وەکو قسەی کۆتایی
شتيك هيك فرمون هاوري محمد فرمون زور سپاس دەکەم گوڵە خانم بۆ دعوەتە وەڵا هەر شتێکی کورد ئەمن پێم وایە بەرخورد بە مەسەلەی مەسەر مەسەلەیەکی بڕێ حەساسە دەبێت ژیرانە بەرخوردی پێ بکەین خەڵکێکی زۆرتر بێرین بۆ لای خۆمانەوە پاڵ نەنێین لە خەڵکەوە بە تۆندڕەوی مەسەلەن هەن بە داخەوە ئەدەیە وەکو من ئەوروپا دانیشتن پێی وایە دەبێت ئەو جۆرە کەسانە هەر نەبن نابێت ببنوانە یا هیچ تەمایز و جیاوازیەک ناخاتە هەموویانە خاتە ناو سەبەت و سەبەتەیەکەوەوانە هەروەکو لە پێش عەرزم کردن شێخەکان قوربانیەکی زۆریان داوە لە شۆڕشا بوون لە هەر چوار پارچەی کوردستانا بوون ئێمە بەخاطری یەکدانە دوودانە سێدانە کە پشتیان بە دوشمنانی خەڵکی کوردەوە هەیە نابێت لە مقابڵی خانەوادەی بەڕێزی ئەو شەهیدانە قەرار بگرینوانە و ئەبێ ئەوە جیاوازیەک دابنێ زۆر سپاس دەکەم بۆ ئەو چاوپێکوتنە هاوڕێ مەحیەوە فەرمووە منیش قسەیەکی تر نییە زۆر بەخسەکان کرا و زۆر سپاس بۆ ئەو بانگێشتە و زۆر سپاس بۆ ئەوە لە خزمەتتە هەمەشەم جارێکی تر سپاس بۆ میوانانی بەرنامەی ئاسۆی بەرابەری ئەم هەفتەمان هاوڕێیان بەڕێز کاک محەممەدی خاکی چالاکی سیاسی و کۆمەڵایەتی و بەڕێز هاوڕێ مەحیە ئێرجی ئەندامی کومیتی ناوەندی کۆمەڵا زۆر سپاس بۆ ئامادەبوونتان بەڵێ بینەرانی خۆشەویستی ئاسۆی بەرابەری بەم جۆرە هاتینە کۆتایی بەرنامەی ئەم هەفتەی ئاسۆی بەرابەری هەتا بەرنامەیەکی تر و هەفتەیەکی دیکە ماڵەوە